ساڵ بە ساڵ کێشەی جووتیارانی هەرێمی کوردستان لە ساختنەوەی بەرهەمەکانیان بەتایبەت بەروبوومی دانەوێڵە قوڵتر دەبێتەوە. بەو پێی تا ئێستا بەغداد پارەیەکی زۆری گەنمی جووتیاران قەرزدارە و حکومەتی هەرێمیش نەیتوانیوە هیچیان بۆ بکات. ئەم ساڵش کە چارەنووسی گەنمی جووتیاران و ئەو لایەنەی لێیان وەردەگرێت نادیارە و هیچ گرنتیەکیش بۆ وەرگرتنی پارەکانیان نییە. جووتیاران لە دڕاوکێدان و خەریکە لەبەری ڕەنج و ماندووبوونیان بێ هیوا دەبن. وەڵاهی لەبەرەوە ناوێم بە قورئان پارەکەم نادەنێ، منش بەرەوە ناوێم پارە نەدەم و تاخیر بوون. فەلا هەرچی پەیاکات کە فرۆشتی پارەی نەدەنێ لە دوای داما دەرەچێت. ئەینا ئەگەر پارەم بێنیە بۆ لێرە دەمە 350 بۆ نایەمە حکومەت بە 550 بە 500 بە 600 پارەم لێرە نادەنێ، مەجبورەمان ئەم تجارانە لێ مەسێنن بە کەمتر و تەواو. گرفتی سەرەکی ئمە بریتە لە پارێ، هانی بریتە نییە لەوەی کەواکو بڵنگەنمەکە لە بازاری ڕەش ساق بکرێتەوە. هانی سێرم لێ کۆمەڵێندان پەرلەمانی نەسەر شاشی تەلەڤیزیۆن وەڵێنداوە لە جووتیارەکانی گەنمەکانیان بە سعرێکی هەرزان نەفرۆشن لە بازارە. لە ڕاستی ئەم شتانە ئەمە بازار تەهدیدیەکە دیاریەکە. ئەم وەزەفێک بە قەڵەمێکەوە ئەندان پەرلەمانێک ناتوانێ بێ بازار دیاری بکە. گرفتی سەرەکی ئێمە کە لە هاتنی داعشەوە دەستی پێکرد لە نوێی شەشی 2014 بریتە لە نەبوونی پارە. یعنی حکومەتی عێراق ئامادەنی ئەو بڕەپارەی کە 2014 و 2015 ماوە لای بینێرێت. دوای تێکچوونی پەیوەندیەکانی هەردوو حکومەتی هەرێم و ناوەند لە ساڵی 2014دا وەرگرتنی گەنمی جووتیارانی هەرێم و سەرفکردنی پارەکەی بۆتە کێشە. بەشێک لە جووتیارانیش ئەو کێشەیە وەک سزای سیاسی دەبینن. ئەندامێکی ئەنجومەنی پارێزگای سلێمانی لە فراکسیۆنی کۆمەڵ ئۆباڵی کێشەکە بۆ بوونی فرتوفێڵ لە ساقکردنەوەی گەنمی کوردستاندا دەگێڕێتەوە. ئەو پێی وایە لە ڕابردوودا کەسانێک گەنمی دەرەوەیان وەک گەنمی خۆماڵی بە بەغدا فرۆشتووە. ئەمەش حکومەتی بەغدادی بەرامبەر جووتیارانی کورد و بەربوومەکانیان دوودڵ کردووە. یەکەم حکومەتی هەرێم نەیتوانوە ئەو ڕێژەی گەنمەی کە جووتیاران هەیەنە بە شێوەیەکی زۆر لیاونگرێ، واتە بڕێکی کەم لەو گەنمەیان لێ وەردەگرێت بۆ هەردووەن مێک بڕی 130 کیلۆ گەن وەردەگرێت. واتە ئەگەر جووتیارێک 7 دوانمونی و زەوی هەبێت، اینجا یەکتان گەنمی لێ وەردەگیرێت، کە ئەمە هۆکارێک ئەگەر جووتیارێک دەتانی هەبێت تەنها ڕەنگە یەکتانی لێ وەربگیرێت. بەڕاستی جووتیار بێمتمانەیەکی لێ دروست بووە لەلایەن حکومەتی ناوەندی عێراقەوە، بەوەی کەوا تا ئێستا پارەی 3 ساڵی گەرمی جووتیاران قەرزدارە و نەیتوانیوە ئەو بڕەپارە بداتەوە بە جووتیاران، کە تەنها لە پارێزگای سلێمانیدا بڕی 161 ملیارد دینار پارەی جووتیاران قەرزدار. بەهۆی چاوەڕوانی درێژخایەن و بێئومێدبوونیان لە حکومەتی هەرێم و لە وەرگرتنی پارەی بەروبوومەکانیان، بەشێک لە جووتیارانی دەشتی شارەزوو بڕیاریان داوە گەنمی ئەم ساڵ بە بازرگانانی عەرەب بفرۆشنەوە بۆ ئەوەی هەر هیچ نەبێت، بەشێک لە بەروبوومەکانیان بە پارەی کاش بۆ ساح ببێتەوە. هەروەک لە پەندە کوردیەکەدا دەڵێت هەشت بێ و لە مشت بێ، نەک نۆ بێ و نەبێ. و شیار محەممەد کەناڵی ئاسمانی پەیام دەشتاییەکانی شارەزوور.